ئێستا دەچینە لای ئەوێنانەی کە وەفدی پارتی دیموکراتی کوردستان ئێستا ڕاستەوخۆ سەردانی مەکۆی سەرەکیی بزوتنەوەی گۆڕان دەکەن لە گردی زەرگەتە و بزوتنەوەی گۆڕان وەفدی بزوتنەوەی گۆڕانیش پێشوازی لەوە شاندی پارتی دیموکراتی کوردستان دەکات لە مەکۆی سەرەکیی بزوتنەوەی گۆڕان. بەڵام ڕزان دوێنێ وەفدێکی پارتی دیموکراتی کوردستان سەردانی شاری سلێمانی کرد بۆ دانوستاندن و پێگەیانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان. دوێنێ لەگەڵێکی نیشتیمانی کوردستان بۆ ماوەی دوو کاتژمێر لە ئاکۆبوونەوە دابوون و ئەمڕۆژ گەیشتوونەتە مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان و بۆ کۆبوونەوە لەگەڵ بزوتنەوەی گۆڕاندا. تاوەکو بزانن بزوتنەوەی گۆڕان ئەو پاکێجانی ئەواندەی خەنە بەردەمیان بە چوونە حکوومەتیان یاخود بن بە ئۆپۆزیسیۆن وەڵامی پارتی دیموکراتی کوردستان دەدەنەوە. بەڵام بەڕزان وەفدەکەی پارتی لە دوێنێەوە لە سلێمانین و برێرە تا ڕۆژی پێنجشەمە لە شاری سلێمانی بمێننەوە و کاتژمێر دە سەردانی مەکۆی سەرەکیی بزوتنەوەی گۆڕانیان کردووە لە گردی زەرگەتەوە و یەکەمین دانوساندنی ڕەسمی لەسەر پێگەیانی حکوومەتی هەرێم ئەنجام دەدەن. ئەندامی وەفدەکی بزوتنەوەی گۆڕان باسی لەوە کردووە بەکێننی ڕاگەیاندووە لە کۆبوونەوە کە ئەمڕۆدا گوێ لە وەفدەکەی پارتی دیموکراتی کوردستان دەگرن تاوەکو بزانن کارنامەی کابینەی نوێی حکوومەت و پرۆژەی پارتی چییە. دواتر بۆ شوونی بزوتنەوەکە لەبارەی بەشداریکردن یاخود بەشداری نەکردن لە حکوومەت بۆ وەفدەکە ڕادەگرن. و دوێنێ وەفدی پارتی یەکێتی لە مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە شاری سلێمانی بۆ ماوەی دوو کاتژمێر کۆبوونەوە و وابرێرە ئەم وەفدە هەتاوەکو ڕۆژی پێنجشەمە لە شاری سلێمانی بمێننەوە تاوەکو گفتوگۆی زیاتر کەن لەسەر دانوستاندن و ئەو پرۆژە و پاکێجانەی کە ئامادەیەکەن بۆ پێگەیانی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان. بەڵام بەڕزان ئەوێنانی ئێستا لە شوێنێکی ڕاستەوخۆ دەیبینن وەفدی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ وەفدی بزوتنەوەی گۆڕان لە مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان ئامادەن و ئامادەکاری دەکەن بۆ کۆبوونەوەی ئەمڕوان کە لە کاتژمێر دەوە گەیشتنەوە مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان. بەڵام بەڕزان ئەوێنانەی ئێستا ئێوە بە شەوێکی ڕاستەوخۆ دەیبینن مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕانە لە شاری سلێمانی کە لە دوێنێەوە وەفدێکی پارتی دیموکراتی کوردستان گەیشتوونەتە شاری سلێمانی و دوێنێ بۆ ماوەی دوو کاتژمێر لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆبوونەوە دابوون و ئێستا ئامادەکار دەکرێت بۆ کۆبوونەوەکە و ڕاگەیاندن کاران هاتنە دەرەوەی هۆڵەکە.